ئێوارەتان باش ڕێگەم پێبدەن بە ناوی سەرۆکی دەستەی ئەمیندارانی زانکۆکانی جیهان و ئەنجومەنی زانکۆ و دەستەی مامۆستایان و فەرمانبەران و خوێندکارانەوە بە خەراتنێکی گەرمی هەموو لایە بکەم سەرجەم بە ڕێزان بە ناو پێگە و دەسەڵات و ڕێزی شایستەی خۆیانەوە کارچیان کێشاوە و لە کاتی خۆیان گرتووەتەوە تاوەکو بەشداری ئەم بۆنەیە و ئەم چالاکیەی خوێندکارانی زانکۆمان بن بە خێراتنی سەرجەمەوە بە ڕێزان ناکەین کە هەمووەکو کەسایەتی سیاسەتمەدار نوێنەرانی دامودەستگاکانی حکومەتی هەرێمی کوردستان لە سنووری پارێزگای سلێمانی کە بە ڕێزیان تەشریفیان هێناوە و مەبەستیان بووە لەم خۆشیەیە بەشدارتان بن خۆشەویستان دیارە زانکۆکان وەکو ئەرچی شارستانی خۆیان لە هەر کوێیەکی دنیایە بن کار و چالاکی و بەرهەمەکانیان لە سنووری هۆڵەکانی خوێندن قەتیس نابێت و تەنها بەدەستهێنانی بڕوانامە نابێت بەڵکو ئەرکو پەیامی ناوەندەکانی زانست بە گشتی و زانکۆکان بە تایبەتی کە پێشەنگن لە چوارچێوەی ئەرکە مێژووی و شارستانیەکەی ئەتوانێت ڕۆڵی زۆر گەورە لەو بوارەیە ببینێت لە ڕێگای ئەنجامدانی کار و چالاکی ڕۆشنبیری زانستی و وەرزشی و پەرەپێدانی جیانی خۆبەخشی و کارکردن بە تیم خۆشەویستان ئەوەی لێرە ئەمڕۆ نمایش کرا دیارە دەستپێچەکە هەوڵیەکە بە دڵنیاییەوە ڕێچکەیەکە درێژەی ئەبێت و ئەم ڕێچکە و ڕێبازە دەیان و سەدان خوێندکار لە زانکۆ جۆرا و جۆرەکان و زانکۆی جیهان سلێمانیش بە تایبەتی درێژەی پێدات بە حکمی ئەزموونی خۆمان لە ناو زانکۆکانی کوردستانە گەیشتوونەتە ئەو ڕاستیەی کە زانکۆکان ناوەندێکی بەهێزی کۆمەڵگان سەدان هەزاران توانە بەهرە خەون و خولیای تیادایە بەڵام پێویستی بە هاوکاری دەستگیروەیی سەرپەرشتیکردن هەیە لەلایەن خۆشیانەوە خوێندکاران پێویستیان بە خۆڕێخستن هەیە لە چوارچێوەی تیپ تیم گروپی جۆرا و جۆرە بە پێی بواری چالاکیەکە دڵنیاین ئەمە ئەمڕۆ پێشکەش کرا تەنها دڵۆپێکە لە دەریایەکی فراوان لە بەهرە و توانای خوێندکاران ڕێگەم دەن بە ناوی هەمووانەوە دەستخۆشی لەم تیمە بەڕێزە بکەم کە ئەم کورتە فلیمەیان بەرەمێناوە من قسە لەسەر لایانی هونەرەکەی ناکەم لەوانەیە لێشی نەزانم بەڵام تەنها قسە لەسەر ئەوەیە کە ئەم کارە وەکو هەموو کارەکانی تری خوێندکارانی زانکۆکان ئیرادەیەکی بەهێزی لە پشتەوە بووە کۆمەڵێک خوێندکاری خۆنەویست هاوکار بوونە هەرچێنێ کاکە وەفا لە زۆربەی کارەکانیان زیاتر پرۆسەکەی گەڕانەوە بۆ لای خۆی کە ئەمەش لەوانەیە لایەنێکی ڕاستی تیابێت کە داینەمەوەی هەڵسوڕاندنی ئەم کارە بووە هەرچەنێ ئەمە دواتر قسە هەڵەگرێ و لێرەشا تەنها یەک تێبینیەکە لەم دواتر بەڵام ئەمە ڕاستییەکە کە داینەمەوەی جوڵاندنی ئەم کارە و بەشێک لە چالاکیەکانی ترا بەڵام ئەوە ڕاستییەکە ئەو هەرگیز بەتەنیا نەبووە بەشێک لەو بەڕێزانە لەوانەیە لە گرتە فیلمەکەشە هەر دەرنەکەوت بن بە شێوازی جۆرا و جۆر هاوکار بوونە بۆ سەرخستنی کۆی چالاکیەکانی زانکۆی جیهان هەوڵی داوە هەندێکیان بەسەر بکاتەوە لەوانەیە پاساوێکی ئەوە بێ کە هەر لە ماوەیەکی کەمە نزیک بە سەعاتێک هەر ئەکرێ بەشێک لەو کارانە داپۆشن بەسەر بکاتەوە بەشێک لەو کەسایەتیانەی ناو زانکۆ بەسەر بکاتەوە کە ڕۆڵیان هەبووە بەڵام لەگەڵەوەشە من پێم وایە ئەکرا بەدەیانی خەڵکی تر لە ناو زانکۆیە لە ئاستی کارمەندانی پرزگە و سکیوریتیەوە بگرە تا دێتە کارگوزارەکان کە ڕۆژانە ئێمە دێینە ناو زانکۆوە
بپاکو خیانی ای بینین تاو روژی لی بجین تا اگات اندازی فرمان برکان هر یکان لحو بی خویانا تا اگات یکی بکی مامو سبر زکان اوانی که سل زنکو ماون یا خود بجین هشتوا بگو من زنکو چاله چکانی بری رنجی هموانا اگر رگم در من یک بناوی خوموا دوش بناوی کاغوفاوا داوای لبردن لسرجم او برزانا کم کلم کار هنریا ناویان رنجیان دنجیان در نکوت و داوای لسرجم برزانی شکم که اگر لدلیان دیو دلیان فراوانا گردنی کاغوفاو تیمکی آزاد کن لویکا ناو دنگو رنجی اوان در نکوتوا بدل نیایی و چاوروانی بشک لگلی و رخن ابین بلام لگلوشا لبروی کاری یکملم آستا پیوستیان به هاو کاری و همانجی ایمشه جناب تان ازانن که کاری جدی کاری قرصا بلام رخ نگرتن لخوی آسان تر نیا تکامان وایلو کاتیا کاری کلا سنجنین بالایان باشکانی امکارش هل بیرو ککو تا رنجو ماندوبون و شون قونی تا سلیق و هنر لا برهم هنانيا فراموش نكين دواترش در فتي رخنا قلي رخني بنياد نرانا ما في هر مروفيكا ما في هر بينيريكا اتواني بجوي او برزي عبداد كومنتا كانتان راستو خولق الخوي ياخو لرقاي كانالا جورا جورا كانوا باهر لا سر استي بيجي خندكاري زانكو خوتان بيت او كومنتاني كا یارمتی درن، بنیاد نرن او کمیتانی که هر لایق به خودتانه دلنیام خودتانه پارزن لکوملک بابد که لرانگی ایمو کوملگا شوا خوندکارانی زنکور زور لوا گورترن بخزنن او هند یک گفتو گوی بسوده و که کات اکوژیت دلکان برین دارکات یارمتی درش نیه که او برزانی بهره چند تایه لبارک لبارکانه بردوان بنگه شب سینن ام برزانه با کرستهی چی کم و دستیان بم کاره کرد لسر تاو اگه دار بوما لگلیان روشتوم نک هرمن بلکو یک کارجی رکان و جمیری رکان و تا دوائی زن کش کرستکانی بردستیان کم بو توانکانیان کم بو بلامیستو ارادهان گورو به هز بوا بوی داوال همو برزانه کم لم در فتایا تکاتان لیکم خوتان ریخن بهرو توانکانتان ساز بدن بونه جورا و جورکانی زنکو و نشتیمانی بسر بکنوا مسئله کسایتی و حلویست و جاوازی بیرو بوچونکانتان بانه به تلمپریک لبردم گشستندینی توانکانتان و بینینی او ارکو رولی که لسر استی زنکو و نشتیمان پیوسته بیبینین جی خویتی لیروا ولم بونه یوا سری ریز و وفا با شهیدانی بزوت نورزگاری خوازی نشتیمانی کردستان دا بنوینین که چکلو شهید برزان خندکاری زنکو من شهید عطابو او اوانی تر روحیان شاد بید و همیشه لیادی هموانن سپاسی برزی باو چانکین کلم بونهشا خندکاران و زنکو که هم بسر کرده تو بشدار بون بناوی هموان شوا سلاوی ریز اگه اینین بو سرجم پیشمرگکانی کردستان لسراپای کردستانی گوره به هر ناوی کون سرانجام هموان بو یک آمان جینتوی نشتیمانی گوره کارکن خباتکن قربانی دن سپاسی هموان اکم که کاتی خوتان گرد جوتان گرد زور سپاس دسی همولای اک خوش بید سپاس
سپاسی هەموو لایەکتانە کەم بۆ هاتن. بەڕاستی ڕۆژێکی گەورە و یعنی تایبەت بوو بۆ من. باوەڕم ناکرد یعنی بگەینە ئێرە، چونکە بەڕاستی ئێمە حەومانگە سەرقاڵی ئەو کارین. ئێمە ستافێکی پرۆفیشنال نین، ئێمە پرۆدیوسەر نین، ئێمە بەدەر لە خوێندن کار و کەسابەتی کەژەکەین. بەڵام زانکۆ وەک دکتۆر فەرمووی ناوەندێکە بۆ خۆپێگەیاندن. من حەزەکەم لێرەوانە سپاسی هەموو ئەوانە بکەین هاوکاریان کوردین. ڕاستە من لە هیچ ئیشەکا بەتەنیا نەبووم، هەر لەو ستافەی لە ڕێژنەخان، کاگ محەممەد ڕووف، کاگ ئارام، هەموو کارگوزارەکان، هەموو برادەران زانکۆ بەتایبەتی هاوکارمان بوون. هیچ ئیشێک بەتەنیا ناکرێت. ئێمە سپاسی هەموو ئەوانەکەین کە لێرە بووین. بەڕاستی من پێم خۆشە بڵێم زۆربەی ئەو کارانەی کەیکەین سپاس بۆ دکتۆر ئارام، چونکە هیچ جارێک دەرگای واڵا، هەموو جارە دەرگای واڵا هیچ کاتێ دەرگای دانەخراوە بە ڕوومانە، نەک بۆ من، بە ویژدانەوە. هەموو خوێندکارێکە ڕووی تێکرەوە دەربارەی ئەمەی کە کردوومانە ڕیکلاممان بۆ کرد، تکایە چێ هەر چالاکیەکی هەیە قەڵەمێکی جوڵاندۆر بێ بەدەنگمانەوە تا ئێمە تۆماری بکەین. ئەوەی دەتوانامان بۆ بەڵگەمان هەیە و پۆستەکانمان قسەی بکرێت بۆ ڕۆژگارێکی ئاوا بە پێی توانە هاوکاریمان کردوین و ئێمە توانیمانە ویشە بکەین. سپاس بۆ هەموو ئەوانەی هاوکاریان کردین. کاک دژین، کاکەوار، هەموو ئەو کەسانی کە لێرە، سپاسدانەکەم گەورە بوو. کورتەیەک دەربارەی دروستبوون و سەرەتای زانکۆ. زانکۆی جیهان سلێمانی
لسالی 2011 لەلایەن گروپی کۆمپانیاکانی جیهانەوە لە شاری سلێمانی پایتەختی ڕۆشنبیری و شاری نووسەران و ڕوونکبیرانی کوردستان دامەزراوە بە بڕیارەیەک لە ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان و ڕەزامەندی وەزارەتی خوێندنی باڵای هەرێم وە لە هەمان ساڵدا بۆتە ئەندام لە یەکێتی زانکۆکانی عەرەبی ئەم کەمپا خاوەنی چەندین کۆلێژ و بەشی گرنگ و پڕ زانستە لەوانە یاسا، ژمێریاری، ژمێریاری بە تەکنەلۆژیای زانیاری، کارگێڕی، زمانی ئینگلیزی، کۆمپیوتەر، ئەندازیاری تەلارسازی، دارەی و بانق، سیستمی زانیاریە کارگێڕیەکان کۆکەمان سەرەتا لە پاڵ خانەیەکی بچووکدا بوو بەڵام شۆڕشێکی زانستی گەورەی تیادا بەڕێوە دەچوو دەرچیەک بوو بۆ بەدیهێنانی خەون و ئاواتی زۆرێک لە خوێندکاران پەرۆشی خوێندکاران بۆ فێربوون و زانست نەهەمواری و نەشیاوی زانکۆکەی لەبیر بردبوونەوە هەموو ڕۆژێک لەم زانکۆیەدا هیوا و ئامانجەکان فراوانترە بوون دواجار زانکۆکەمان بووە خاوەنی کەمپێکی شایستە و فراوان و مۆدرن چاوەڕوانی خوێندکاران کۆتایی هاتوو بەڵێنی زانکۆش بۆ دروستکردنی زانکۆیەکی هاوچەرخ هاتە دی دکتۆر نەوزاد یەحیا باجگێر ئەمینداری گشتی کەمپەکانی زانکۆی جیهانە و شێرزاد تاڵەبانی یەکەمین سەرۆکی کەمپی زانکۆی جیهان سلێمانی بوو کە ماوەی 4 ساڵ لە پۆستەکەی بەردەوام بوو و دواجار بە نووسراوێک دەستی لە کار کێشایەوە بۆیە دکتۆر عەلی سەعید بە وەکالەت دەکرێتە سەرۆکی ئەم کەمپە و پاش ئەویش دکتۆر واحید عومەر مەحێدین دەکرێتە سەرۆکی هەمان کەمپ و تا ئێستاش لە پۆستەکەی بەردەوامە پاش دواکەوتن لە کاتی دیاریکراوی خۆی لە بەرواری 19 پێنجی 2016 یەکەمین ئاهەنگی خولی دەرچوانی زانکۆکەمان بەڕێوە چوو ڕۆژێکی گەورە و مێژوویی بوو بۆ زانکۆ پاش ماندووبوون و هەوڵێکی زۆر خوێندکاران و زانکۆ بەری ڕەنجی 4 ساڵیان بەرهەم هاتوو هەمووان وەک جەژنێک سەیریان دەکرد خۆشەویستی یەکەمین خولی کەمپی زانکۆی جیهان سلێمانی کە سوکاری بەڕێزی دەرچوان سەرجەم ئامادەبووانی بەڕێز بەناوی جەنابی وەزیری خوێندنی باڵا و توێژینەوەی زانستی پیرۆزبایی گەرمتان لێ دەکەم بە بۆنەی دەرچوون و سەرکەوتنی ئەم پۆلە گەنجە لە کوڕان و کچانی زانکۆکەتان خۆشحاڵم ئەمڕۆ لەم مەراسیمەدا ئامادە دەبم کە تیایدا 312 گەنجی کوردستان لە بواری پسپۆڕی جیاجیادا بڕوانامەی بەکالۆریۆس وەردەگرن هەروەها زۆرێک لە کاربەدەستانی حکومی و حیزبی و سەرمایەداران لەم ڕۆژەدا بەشدار بوون و هیوان خواست کە دەرچوان بتوانن تواناکانیان لە خزمەتی نیشتیمانیدا بەکار بهێنن دووەمین خولی دەرچوون بەخێر بێن بۆ زانکۆی جیهان سلێمانی مەشخەلی زانست و زانین و هێواداری بەخێر بێن ئاهەنگەکەتان پرشەنگ و ڕۆنەک کرد لە بەرواری 6/11 2016 دووەمین خولی دەرچوون بەڕێوە چوو کە ژمارەی دەرچوان ئەم جارە زیاتر بوو ڕۆژ دوای ڕۆژ خەرمانی زانکۆ فراوان دەبێت و گەنج و توانای نوێ بەرهەم دێنێت بۆیە ئاسۆمان پرشنگ و ڕووناکە خەفی گەرم شادیم بۆ دەهێنێت هێلانەکەم وێرانەیە و خەمێکی دیکەی ڕۆژگارم بۆ دەچێنێت بە باوەشێک نیشتیمانت پێ ئاشنا دەکەم وەرە وەرای بەکو لێی بێباڵی دەربەدەر من لێرەوە خاکت لەگەڵ بەش دەکەم لەنێو سەرما و دەربەدەریمدا هەرچیم پێ ببەخشی ئاسوودەم دەکات تەنانەت پێڵاوەکانی پێشت
خمی من دالی من بو بوکلو یاری نبوم خمک بو بوگران بدوای نانو آرامیده دستم بگره ولی رو پید دلم هرچیم هی وک برا بشیده کین تنانت پیلاوکانیشم باب گره مو نشتی من پیلاوکانم دبخشم بو من دالی که هشتا بستیک خاک نشتی منی نیم با پیکنینت شادی دینی تنیو روح تاو بی خبری لجیانک که پیکان درخ دکاتو پروژه پوشینی پیکان پروژه که فردی بوله سرته دو اوی که لگل هاو کارم که گریشوان پیکو پلانک ماندانا برز بان کرده با سرکاتی زنکو هر وحاد دستین نرایتی به هاو کاری کمالک خوین کاری تر پلانکی سرکوتو من با پروژه دانا او بودست بان کرد با هاو کاری و کمپینه که من را گند خوش حال زنم که تاک پروژه لزنکو کمان که پروژه شیخ خوازی بود بو او میوانانی که هاتون تولاته کمانم من براستی پیان نالم آواره پیان نالم میوان لبروی که روی هست کسی روکا تولاته که روکا تمالاگی خود با آواره دانان ره بوی من لزنکوی خوم ده پروژه کم کردوانه بناوی پروژه کمپینی پوشینی پیکان که توانی من زورترین هاوکاری چل روی مادی چل روی معنوی بو او میوانانی که هاتون ده شاره کمانو لیان قوما و بویان کوب کینوا زور خوشحال بم که او پروژه هم کرده و ولی سرته کمپینه که من لناو کمپیزانکوی جیانه بو بشه واسه خمیک ماندانا بولیره و لگل بریک هاوکاری که هنی بجدار بوان ایانویز لرگی پارو هاوکار من بین و هنی کتریشان ایانویز ببخشینی پیلاو هاوکار من پروژه که من پروژه کمپینی پوشینی پیکم بو بلام خوشبختانه سر را اوی که اما او پروژه تایبادو بو پوشینی پیکم بلام لکومل کلاوانه هاوکاری تر من پیگیش لوانه جلو برجی من علام بود، جلوبرچی آفرتام بود، جلوبرچی پیوام بود که سپاسی سرجم خنکارانی زنگو کم بته باتی خنکارانی ناو زنگو که آوانی که بوی نهی اگه تو اینم بگم لصای هشتای تل جلوبرک تل پلا و کان صای هشتای تازه و لپن کراو بون و لشان چینو چه چی داره وی زنگوش هاوکاری من بوها تو او هاوکاری کان من با آمانت آوانه گیانو تشویق خوی شاید اون نبود بتوانن قطعا پرسید لسر مال گرما. به خوش لرای عمرش بابم که ام پروژهای ام لزان کوی جهان سلیمانی کردمانه من بتنیانیم راست من خوانی پروژه کم بالام لگل خاتونی خیزانگو کمان خاتو جالا دانشین روزه که پروژه بکن تو کو خیر خوازی با او لقومانی که هاتون در ولاته کمانو یا او انجا وکو وی که دو خن کاری زان کوش دست من هبید ل کمالک خیر خوی خیر و چاگه که بگین این مدازه و لیخو موانه لپروژه و اومان بودر که و ترشته که لخود سیایا سودی نماله تو تلنیا بله کسانی کسی به پروش و چاروانی بدست کشنی او کلو پلانه باید او کریم بسه جم خنکرانی زنگو کمان اگر هرشته که هسته که ایلی تو او به خو اون خیلی نماله به پروش و بی بخشه با اوی کسانی تر سودی لبه کاتی دا بشکرنی او کمکانه شتک کمی زور به طاقت کرد زور تأثیر بوم باید که روشان اگر حالا نبام کم پی آور کنی عربد بو توی منالگ وسطا بو بدیار منه و منالشی حوصلم بو پیپتی بو منش بانم کرد مورا بلاوم بو هنایی نهاد دوی که خوب چون بولای براسی زور کاری تکردم او بو که چون بولای جوتک بلاوم بو بر ماتم کردم جوتک بلاوم بو بر بلاو کلی ور نگرتم پلاو کلی ور نگرتم منش آسیره کتوم بوری نگری تی نامه دوای تو زد دستم بسیاری اینا و مرتب کرد پلاو کنم کرده پی دستی کرد بگریان زور پی متاثر بودم یعنی براستی هیچ تکمیل برگ بانه ای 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 تو مزایی قره
نجات خواکی دعای که کبت نبری داخل صدمانی ای وای وای نگارکان همیان جوانن بلام جوانکان یا تاکو سرنین عشقکان همیان گورو پیروزن بلام همیان ناگر برنجا هموان جیانی شانه بلام هیچان ابدی نین همو مروفیتوانایگ لناخیه هیا بلام هموان توانکان یا نادوزن همون داوای آزادی اکن بلام به هوی ترسا و تو ناکانی ناخیان زندانی اکن ما ترسا هول بده بگی به وی ناخ داوای اکن با خوشحال زانم که لسوار سالی خوندی زانکوم دا تو آنیم خزمتی که زانکوب کم لکمی فیستیوال زانکو دا توانیم بجدار بمو پیشانگای کموانی لکوتا قناقی خوندنم دا توانیم پیشانگای که تایبت بخوم کموانی پیشکشی خوندکاران و زانکو بکم که پیگاتی بولا بیز وینا لجر نونشانی دو همین هنگاو کن در بشک لجیانی منو خوشویستیم هیا با کارکی خوام حالبت همون کسی لجیانی بحری که هیا بلا مهم اوی که پری پی بدی و بزانی و بچی لانی کشا پری پی دی زانکو هر بریتینی لکن عطا محمد حاجی محمود یکی از شهیدانی جنگی داعش او خوندکاری که نمونه او بتوانای زانکو کمان بود جانی هاوکاری و لخوبردیو سادهی لطایبد مندیکانی او بو بشهید بونی که عطا هموان خمبار بوین بجوریک سرجم جورو درگاکان وینی اوی پیا حلواس رو ماتمینی سراپا زانکوی تنی و سرجم کچانو کرانی زانکوش بجدار بون بوی زانکوش شهادهی فخری بخشیه شهید عطا باوچی بر ریزیشان للان خوندکارانو خلات کرا بپیدانی وینیشی دست کرد وک ریز و وفاق سربرزی با سرجم شهیدان براسی هیچی شکیش ببیا کمو کرتی نابیه هیوادارم خوندکاران او بحری که تیانا بونی و بیخن خزمت و خزمتی زانکوی پیب کن و لیره لکوتای دامه اماشه با کن زو سپاسی همو خوندکارانی عزیز و همو اولانان بکم که اوکاریان کرمو سروکاتی زانکوش هنگاویک سرتای بو آمانجی کی مزن سخت‌ترین کارکان به هاوکاری و پیکوی آسان دبن لجیان دا محالک اونی نیا بلام ببی قربانی دانو من دوبون هیچ انجامک بونی نیا همو ماندو بون یکان سرکوتنو آرامی بدوی خواهن دادینه سرطا ام بیروکی نوسینی نوی زنکوی جیهان بیروکی خون بو به عرمتی چند هاوره ایشی کروکسی گروپ اگم توانیم سرکوتو بم پروژه که خوی بینیت و لنوسینی نای زنکوی جیهان در نو بخشی زنکوی ها که لن پروژه شا برد من بکاره نوا لبروی شتی جوان بو شتی سروشتی ها حکاری نوسینی نای زنکوی جیهان حزم کرو که خوندکاره سودک بگینم به زنکو که و به خوندکارانی هاورم نواکارم لهمون خوندکارانی زنکو اگر پروژه یا خلیه ارزوی چند هیا
بتوانن زانکویا جێبەجێ بکەن بە ئەنجامی بگەیەنن لەبەر ئەوەی زانکۆ مولکی هەمومانە ئەبێت ئێمە خزمەتی بکەین بتوانین شتێکمان پێبێت جێبەجێکین لە ناو زانکۆیا لەبەر ئەوەی زیاتر زانکۆ دەرکەوێت لە کۆتایی یا هیوادارم هەموو خوێندکاران بتوانین بەیەکەوە خزمەتی زیاتر بە زانکۆ بکەین لخال ما دست دکم با کولانه کان ریکم پرواب که خوم نازانم که دیم و سر جگه کم اگر روش پربم شاره با جوانترین کچی دنیا ناوم بردی اگر هاتو لپشتای خوین کارانا تون باوشم پیا کردی هناسا کم تو رمه با رنگ چاود هم کریواشیت کردی بیر همو شوی لسر آینه جوره کهی لیو کانتی ماچ کرده باید کو حزو خولیاگ بو نوسین وکو ای که مویو کسرتا یک باسی کم ل دوروبری سال 2003 بو 2004 دستم کردو با نوسین و حزی چی زورم ها بو شعر تنانت تاکو ایستا چندین جار کور شعری و لزورینه خویندنگکان سلیمانی کور شعری لچندین فیستیوالا بجداریم کردو هەوڵم ماوە ئەوەی کە خۆم ئەمە ئەوەی کە خۆم حەزم لە شەعرە ئەوەی کە سەرەتا هەستم کردوانایەکم هەیە لە شەعر بتوانم بیخەمە سەر وەرەقە شەعر بۆ من زۆر شتەگەیەنێ بۆ نمونە لای من وێنەیەکی ئیحساسە ئیحساس وێنە ناکرێ بەڵام من هاتووم لە چەند دێڕێکە وێنەیەکم توانیومە ئەوەی کە خۆم ئەمەوێ بیکەم هیوادارم بتوانمە داهاتوو دەرفەتێکی وام هەبێ کۆمەڵێک بەرنامەی تایبەت بە خۆم بتوانم جێبەجێ بکەم مافی خۆتە گلەیی کەی مافی خۆتە لێم تووڕە بی و لێم بپرسی بڕیار نەبوو هەموو شەوێ شەعرێک بۆ چاوم بنووسی با بڕیار بوو بەڵام ئاخر خۆشەویستم تۆ لە شەعرا جێگات نابێ ئاخر چی وشەی دنیایە فەقەت تاڵێکی پرچی تۆ ناسک نابێ حەزم کرد وەکو خوێندکارێک بتوانم شتێ بکەم ئەوە بوو لە زانکۆی خۆمان زانکۆی جیهان سلێمانی ئەم ساڵ توانیم یەکەم خوێندکار بم کە تایبەت کۆڕێکی تایبەت بە یەک کەس وەکو ڕاستی کۆی یەکەم خوێندکار بم لە زانکۆی جیهان کۆڕێکی شەعری بکەم ئەوەی کە مەبەستمە لە بواری ئەدەبا بیڵێم بە هاوکاری کۆمەڵێک هاوڕێ و برادەری خۆشەویستیش لەبەرەوەی هیچ کەسێک ناتوانێت بە تەنیا هەموو ئیشێک خۆی بیکات ئەگەر هاوکاری نەبێ ئەگەر کۆمەڵێک هاوڕێ لەگەڵی نەبێ لەو کاتەوەی تۆم خۆشەیە بەخیلیم بەگشت شتێدێت بەو ئاوێنەی کە بەیانیان لە پێش منەوە دبینێت بەو سوراوەش کە جارجار لە لێو تێدەی وا هەستەکەم لە بری من ماتێکەی تەنانەت بەو نوێنەشی شەوانەت گرێتە خۆی بڕوا بکە هەستی بەخیلیم زۆرە بۆی بەخیلیم بەو دکتۆرەش دێکەوانە ئەڵێتەوە بۆت تەنانەت بۆ عترانەشی ئەیدەی لە خۆت تەنانەت بەو هاوڕێیانەش جارجار هەواڵ دەپرسن وا هەستەکەم کاتی منەو لێمێتزن بەخیلیم بەو شوێنانەش دێ کە تۆ بۆیەتی بۆ پیاسە ئاخر خۆ هیچیان نازانن دڵم چەند پەڕە لە تاسە تەنانەت بەو مناڵانەش کە جاروبار ماچیانەکەی ئاخر بۆچی مافی لێو داگیرەکەی ئەوەی ئێمە دڵخۆشەکات ماندوونەناسی و قوربانیدانی خوێندکارەکانمانە ئەوەی ئەیبینین ماستەر پلانی زانکۆکەمانە کە لەلایەن خوێندکارانی بەشی تەلارسازی زانکۆکەمانەوە دروستکراوە وەکو دیارییەک دراوەتە زانکۆ ئەم مۆدلی کە دروستمان کرد وەک دیارییەک بوو بۆ دووەمین فستیڤاڵی ساڵانەی زانکۆی جیهان کەمپی سلێمانی
هەڵبەتە ئەو ڕۆژە پێشوازیەکی زۆر گەرمی لێکرا لەلایەن خوێندکاران و هەروەها میوانەکانیشەوە. یەکێکی تر لە خاڵە گرنگەکانی ئەم مۆدێلە ئەوە بوو کە تێکەڵ کرابوو لەگەڵ تەکنەلۆجیای سەردەم کە تەکنەلۆجیایەکی نوێ و بەکاردێت. ئەویش دروستکردنی مۆدێلەکە بوو بە 3D ماکس و بەکارهێنانی ڤیچوەڵ ریالیتی. هەروەک هاوڕێم گەشت باسی کرد هەوڵماندا مۆدێلە دروستکەین بۆ زانکۆی جیهان. ئەم مۆدێلەش پێکهاتووە لە چەند بەشێک. بەشی یەکەمی ئەوەیە کە ئەوکو هەموو مۆدێلێک پێکهاتووە لە ماتریاڵێک کە تیایدا بەکارهاتووە. و لایەنی دووەمی ئەوەیە کە هەوڵمانداوە VR بەکارهێنین کە پێوترێت ڤیژوەڵ ریالیتی. و خاڵی سێم ئەوەیە کە بەکارهێنانی گڵۆب بووە لەم مۆدێڵەیە. دوای تەواوبوونی ئەم پرۆژەیەش دوای کۆتاهێنان بەم پرۆژەیەش وامان لێ هات زیاتر و زیاتر بیر لە ئامانج بکەینەوە بۆ داهاتوو. ئامانجەکانشمان تەنها لە چارچێوەی دروستکردنی مۆدێلە نەی بەڵکو ئێمە خوێندکارانی زانکۆی جیهان سلێمانی پلانی گەورەترمان لەداهاتووە کە جێبەجێ بکەین کە پرۆژەی گەورەترمان لەداهاتوو جێبەجێ بکەین. ئەوەی کە گرنگ بوو لێرەدا ئەوەی کە ئامانجمان بوو لەم پرۆژەیە جێبەجێ بکەین ئەوە بوو کە لە ماوەی کورتان پرۆژەیە تەواو بکەین. ئێمە لە 25 چوارە پێویست بوو کە فیستیڤاڵی ساڵانەی زانکۆی جیهان بوو ئەبوو لە ماوەی کەما ئەم پرۆژەی تەقدیم بکەین لەو ڕۆژەیە. ماوەی تەنها ماوەی 15 ڕۆژمان هەبوو بۆیە بە سەربەرشتی مامۆساکارزان و گروپێک لە خوێندکاران هەوڵمان لە ماوەی کە ئەم پرۆژەی تەواو بکەین و سوپاس بۆ خوای گەورە لە بەرواری 24 چوارە توانیمان پرۆژەکە تەقدیم بکەین. بێگومان ئەم پرۆژەیە شانازێکی زیاتر دەداتە زانکۆ چونکە دروستکردنی خێمەیەکی مۆدێرن بۆ ئاوارە و برا پێشمەرگەکان کە لەلایەن کۆمەڵێک لە خوێندکارانی ئەندازیاری تەلارسازی زانکۆکەمانەوە دروست کراوە. کۆمەڵێک تایبەتمەندی و تازەگەری ناوازی لەخۆ گرتو و ئەمە دەرخەری ئەوەیە زانکۆکەمان خوێندکاری دڵسۆز و بە ئەمەک لە خزمەتی نیشتیمان پەروەردە ئەکات. پێشبڕکێکی زانستی هەیە. ئێمەش بۆ کۆمەڵە خوێندکاری تەلارسازی زانکۆی جیهان سلێمانی هەستاین بە دروستکردنی پرۆجێکتێک بۆ بەشداریکردن لەو پێشبڕکێ. پرۆجێکتەکەیشمان لە ڕەنگەی هەستکردن بە بەرپرسیارەتیەوە دەستمان خستە یەکێک لە برینەکانی ئەم نیشتیمانە کە ئەویش هەم ئاوارەیە هەم پێشمەرگەیە. بیرۆکەی پرۆژەکە کۆمەڵە گروپێک بوون لە خوێندکارەکان هەموومان بەیەکەوە ڕاو بۆ چوون یەکتری ماوەرگرت و بە هاوکاری چەند مامۆسایەک پرۆژەکەمان دروست کرد. وەکو خوێندکاری خۆناخی دووەم یەکەم جارمەکە بەشداریەکەم لە مسابقەیەکی ئاوا گەورەیە و سواز بە خوا توانیم لەگەڵ هاوڕەکانمان و بە هاوکاری ئەوان ئەزموونێکی باش وەرگرم و سەرکەوتوو بین. ئەم پرۆژەیە جیاکاتۆ لە پرۆژەکانی ترەوەیە کە ئێمە ئەم خێمەی کە دروستمان کردووە دۆستی ژیلەیە. ئەتوانین بڵێین کەوا خۆی ئەتوانێت لە ڕێگەی ئاوی بارانەوە ئاوی خۆی دابین بکات و هەروەها کاربۆن فلتەرێکی تایەکەوە ئەتوانێت ئاوەکەمان بۆ پاک بکاتەوە و هەروەها ئەم خێمە ئەتوانێت کارەبای خۆی بەرهەم بهێنێ. ئەمە شتێکێکی ترە لە خاڵەکانی بابڵی مەرجەکانی بوون بە دۆستی ژینگە و هەروەها هەموو ئەو مادانەی کە ئەم خێمەی لێ دروست کراوە توانای دووبارە بەکارهێنانەوەی هەیە، واتە ئەتوانێت ڕیسایکڵ بکرێتەوە. لە پرۆژەیەوە من زیاتر نزیک بوومەوە لە هاوڕەکانم، ئەوە ئەتوان بڵێم گەورەترین دەستگەڵ بوو بۆ من و زیاتر فێر بووم کەوە چۆن لەگەڵ تیمێکە ئیش بکەم. هەروە وەکو هاوڕێکەشم ئاماژەی بەدایەکەم هەنگاو بوو بۆ من کە بم ئەم ڕێگای بگرمەوە. دەستخۆشین بۆ هەموو مامۆستاکان هەیە، بۆ هەموو هاوڕێکانم، بۆ هەموو سەرۆکبەش و سەرۆک زانکۆکەشمان. لەبەرەوەی ئەتوان بڵێم تا ڕادەیەکی زۆر یارمەتیدەری ئێمە بوون و هەروەها ئەوان یارمەتی ئێمەیاندا کەوە ئەم شتە بوێ بەڕاست. بەشی یاسا کە بەشێکی گرنگ و کاریگەری زانکۆکەمانە لە هەنگاوێکی نوێ و ناوازەی خوێندکارانیدا ئەستان بە ڕێکخستنی مەراسیمێکی شایستە و تایبەت بۆ ڕێزلێنانی مامۆستایانی بەشەکە وەک وەفایەک کە ئەم هەنگاوەش بە زووی لەسەر ئاستی زانکۆکەمان دەنگیدایەوە و بۆ جێگەی دەستخۆشی بەشداربووانی هەروەها بوو بە نەریتێک بۆ ئەو خوێندکارانەی ساڵانە زانکۆ تاو دەکەن و بڕوانامە بەدەست دێنن. خۆشحاڵیم بۆ دەچارەکی زانکۆ جێبەجێکردنی پرۆژە لەگەڵ ئەوەی خۆشەویستم کارگەکە
پروژه دزدیاری و مستعد سپاس و تزدیاریم بود که مدیدیم که بو ماهوی چهار سال لگل ایبره و همه شیو لگل کرگنفا که بو ماهوی چهار سال وک هست که دن به مندگونی و همه خوش بود پروژه جیو جیو کنیم سپاس بفا کاری که سکوتون هم که کتوانی من تیده لسد اصلی زنگوکن لراستیا پروژه رزلنانی استازکانی زانکوی جیهان لسرتا دا بیروکی که چوب بو بالام دوه که لگل هاوری خوشویستم کاکم حمل لبشی اصا بریار مانده بو ناکره ایمه و کخنکاران لباره کی اوها یعنی ایمه که بتوانین خلاتی که رزلنان بین با استازکان ما چون که براستی هر کسی بیتا بشی اصا ابینه کمال استیره نوازا کلا بواری آساده لیره درز الانوانه یعنی منو که خوام شانازیه کم بایی که خوانکاری کمالگلو استازانی لیرم بیرو که ام پروژه چون بو دیاره هر پروژه جیوازه بیرو که برو برنکی اما بریار منده تکنیکی ام پروژه بجوری بید او خوانکارانی که خوشویستیان بو یکی گلا استازکان یعنی سپونسری او خلاطه بکن که پیشکشی اکن بو نمونه هر خوانکاری گلوان هستا بایی که خوانکاری حال اسید خلاتی یاری اکا خلاتکش پیشتر ایما آماده من کرو لسه کری سال و نای استازکم آلی نوسی بو سپونسری اکر دیار همو استازکم برزن بلا عادتی که استازک خوشویستر لای طلبه همو من بو تجربه آتی پر روین بایی که زیادتی این بو خوش که آمده بودی کمال اگر استرکانی بو ریاسا کتی که توانی من کمال اگر دن برگی جواز لخلاتی که رزنده بشه از یک سنت کوخیم ام پروژه من حزه کم لیروانه بیلم لسر اصدی زنکو کانی هرمی کردوسان یکم جار بود چون که شتی چی لم بابتا نالی نکراو بلم بمشی و زن نکراو که ایم برگر منده و سالانه بیت تکنیکو نریتی همو اوانی دوی ایمش دین چون که زنکو تنها ایمانین و پیش ایمش با دوی ایمش دین بلم مهم ایم جه پنجه یک دیاری کیم او جه پنجهش ایما دست من پی کرد و بو پریشان از یوانه سپاسی همو او اوریانه اکین که لو پروژه بشدار بون سپاسی همو او استازانه اکین که بجی آنشتین بخراتی همو او استازانه جکین که رومانتی اکن سر بازا و نکن اوانه خزمتی که زوریان کرد ببی بر جواندی لپره فرمی خواندکارانی زنکوی جیهان سلیمانی هاوژین مصطفا بدریجای چوار سال وقت دزگاهی راگاندن لم رگاه و خزمتی کردو بجوری کلینکی فراوانی پر کردوا چونکه سرتا زنکو خوانی هیچ درچیشی هاوشه و نبو تاکو خواندکاران وقت پیگیک بو ورگرتنی زانیاری سردانی بکن دواتریش باخان عثمانو روف آزاد هاوشانی هاوژین لهمان رگاه و خزمتی اندکرد هاور مجید که یکمین نونری گشتی خواندکاران بو هموان شایتی بو خمخوری و هولو مندوبونکانی ادن او کو کروی گرفتو کشو داوکاری خواندکاران بو بیگمان هاواریش بدریجای چوار سال لخزمت کردنی خواندکاران بردوان بو کمی جوی چی پر سروری تو مار کرد پاش روشتنی هاوار دا جینکویی کرای نونری گشتی خواندکارانو بگنجی کی همنو لسرخو ناسره توانی بیتی گلیک خزمتی گورو جور او جور بخیوندکاران بکاتو بیارمتی هاوریانی لدستی نونراتی تا ایستا لخزمت کردن بردوامه البته ارکی نونراتی گشتی ارکی که آسان نیه و تی پربونی سالک ببید چش ارکی که زور زور استما لگل هاوکارانم خوش بختان توانی و مانه کمترین کشه بیتر رگامن هرچنه لوانه زور لعستی داوکاری خوانکاران نبو بیتین بلام اویل توانه من داوه بفه امکانیتی خو من هول من نوه با کرنوی درگایگ با خوانکاران با انزامدانی کارو چلاچکان یعن لبواری هنری و زانستی و همو بوارد جورا و جورکانی تر ارکی اما تنها کاری هنری و ادبی روشن بیرین یا گره کشه خوانکاران یه تلعی اما امش اویل توانه من نابد هول این با چارستر کردنی شلی رو دست خوشی لبرس که کار کنم نری گشتی پیشوتر که البته کاری او آسان نبود قرستر ولی من چون که او کاته امکانیتی کمتر روش ماری خوان کارن کمتر بود کاری که زوری شکر دو امش رس که او من گرتو او رگا من گرتو بریشی نه این به همه انگی لگل سروکاتی زن کو کم خوش شلی رو دست خوشی لبرس دکتر شرزاد کم سروکی
پێشووتری زانکۆی جیهان هەروەها بەڕێز دکتۆر عەلی سەعید، هەروەها سوپاسی بەڕێز دکتۆر واحد عومەر محەدین بکەم کە هاوکارمانە تا حەدێک و ئەتوانین بڵێین دەستێنەناوە بە ڕوومانەوە. هیوادارم بۆ ساڵانی داهاتووتر زیاتر هاوکاری خوێندکاران بێ بۆ دەوڵەمەندکردنی زانکۆ، بۆ ئەوەی خوێندکاران زیاتر بتوانن هەم لە ڕووی زانستی و لە ڕووی هونەری و ئەدەبی و فکری و تەواوی بوارەکانی کە خۆیان ئارەزویان پێیەتی زیاتر بتوانن خۆیان دەربخەن و کاری زودیتر بکەن و بگەن بە ئامانجەکانیان. هەروەها ئێمە لە دەستەی نوێنەرایەتی خوێندکاران جیاوازیمان نەکردووە لە نێوان هیچ خوێندکارێک و هیچ لایەنێک و هیچ ڕەگەزێکە کار بە هەموویان نەکەین و هەر کەسێک بێتە لامان دەزانێن بەڕوویەوە بە پێی ئەوی کە لە توانای ئێمەدا هەیە هەوکاری دەکەین بۆی بگا بە ئامانج. هەرچەندە گوێمان لێ بە لەولاولەکە تەنها ئیش بۆ لایەنێکیان بۆ چەند کەسانێک دەکەین، بەڵام ئەمسانە هەمووی دوورە لە ڕاستیەوە. پێم خۆشە خوێندکاران خۆیان شایەتی ئەوە بن کە کارەکانمان چۆنە و هەڵمان سەنگێنن و دەستمان بگرن لە کارەکانمانە و هاوکارمان بن. ئێستاش کۆمەڵێکی تر لە چالاکیە گشتی و جۆراوجۆرەکانی زانکۆ بە شێوەی فۆتۆسلاید دەخینە بەرچاو. لە چوارچێوەی گرنگیدان بە ژینگە و سەوزایی خوێندکارانی بەشی ئەندازیاری، هاوڕێ لەگەڵ پۆلێک لە مامۆستا و خوێندکاران لە مەراسیمێکی شایستەدا خەڵاتیان بەسەر کارگوزارە دڵسۆز و ماندوونە ناسەکاندا دابەش کرد و هەڵمەتێکی فراوانی نەمام چاندنیان دەست پێکرد. هەروەها لەبری ئۆتۆمبیل ئەو ڕۆژە خوێندکارەکان بە پاسکیل هاتنە زانکۆوە وەک هەڵمەتێک بۆ پاراستنی ژینگە و هەوا. بەشی ئینگلیزیش بۆ یەکەم جار لەلایەن چەند خوێندکارێکەوە شانۆنامەیەکیان نمایش کرد و لەبەر بە پێزی بابەتەکە و جوانی نمایشکردنەکە بۆ چەند جارێک نمایش دووبارە کرایەوە. ئەوان تەواو ڕۆچوو بوون لە ڕۆڵەکانیان، هەمووانیان سەرسام و پەرۆش کرد. بێگومان ئەوەی لەبیر ناکرێت ئەنفالی گەلی کوردە بۆ یەکەم جار لەلایەن گەرمیانیەکانەوە کە خۆیان برینداری ئەو کارەساتەن لە مەراسیمێکدا هاوخەمی و ئیدانەکردنی ئەو کارەساتەیان دووپات کردەوە و ئەو ڕۆژە سەراپا زانکۆ مات و ڕەشپۆش بوو. سەرخیل ئەکبەر ڕێکخەر و ئامادەکاری ئەو مەراسیمە بوو و ئەو هەنگاوەش لەلایەن زانکۆوە بەرز ڕاگیرە. عیسا حەمە ساڵح خاوەنی یەکەم سیمینارە لە زانکۆدا و پاش هەوڵێکی زۆر توانی بابەتێک لەسەر مادەی هۆشبەر و زیانەکانی ئامادە بکات. عیسا ئێستا لێمان دوورە و لە دەرەوەی وڵاتە ژی و بەداخەوە کە نەیتوانی بڕوانامەی زانکۆ بەدەست بهێنێت و ماڵاوایی لێکردین. هەروەها هەنگاوە مرۆڤ دۆستانەکەی ئەم کۆمەڵە گەنجەمان لەبیر نەکردووە کە هەڵمەتێکی خوێنبەخشینیان بە ئەنجام گەیاند. ئەمان بوونە هاوکاری ژمارەیەک نەخۆش و گێڕانەوەی هیوا بۆیان. زانکۆکەمان دەرگای واڵایە بۆ هەموو ئەوانەی ئەیانەوێت خزمەتێک بکەن. لەو ڕوانگێشەوە پێشوازی لە پرۆژەیش لە پاکراو و هەوڵەکانی بۆ پاکوخاوێنی بەرز ڕاگیرە. خوێندکارانمان لەبیریان نەکردووە کە باوک و باپیرانمان لە پێناوی وڵات و بەرزی ئاڵاکەیاندا چەند خوێنیان ڕشتووە. بۆیە ساڵانە یادی ڕۆژی ئاڵا بەرز ڕادەگیرێت. بەداخەوە پاش مەرگی پرۆفیسۆری گەورەی کورد دکتۆر مستەفا زەڵمی لە مەراسیمێکدا کە بەشی یاسا بە سەرپەرشتی دکتۆر ئاسۆ ڕێکی خست، هەوڵ و بەرهەمەکانی خوالێ خۆشبوویان بەرز ڕاگرت. لەم مەراسیمەشدا هەندێک لە خوێندکارانی پرۆفیسۆر وتە و بابەتیان پێشکەش کردو مەرجی بەڕێزیانیان بە کەلێنێکی گەورە بۆ وڵات وەسف کرد. مەبەستمان بوو بڵین شانازی بە خوێندکار و زانکۆکەمانەوە ئەکەین کە بە جیاواز لە خەمی خوێندن و بڕوانامە لەسەر جەم بوارەکاندا خوێندکاری بەتوانە و دڵسۆزمان هەیە. ئێمە گرنگترین شت بۆمان دڵسۆزی و پەرۆشی و قوربانیدانە بۆ ئاڵا و خاک و نیشتیمان. هەنگاوە مێژوویەکەی زانکۆ کۆکەرەوەی سەرجەم توانەکان دەستپێکی کاروانی هونەری و ئەدەبی فیستیڤاڵی ساڵانەی زانکۆی جیهان ببوورە هەوڕێ لێرە ڕاتەگرین. سەرەتا باسی مێژووی چۆنیەتی دروستبوونی فیستیڤاڵەکەین. لە سەرەتای ساڵی 2015دا دەستەیەک لەژێر ناوی دەستەی هونەری و ئەدەبی و فکری زانکۆی جیهان
للان خوندکار وفا عطاو دروس کرو چندین گنجی بتواناو شارزای زانکوی لخو گرد که پاش دو مانگ لراغیاندنی دستکا لبرواری شانزی سی 2015 یکمین کوبونوی خوان انجام ده هموان با امید ولدستکیان دروانی چون که یکم هنگابی لو جوربو لزانکو ده برنامو امانجکانی دستکا فراوان بون بلام دروس کردنی فستیوالی سالانی زانکوی جیهان یکمین آمانجو گرنگترین آمانجی وفا بو که دا مزرینری دستک بو بلان پاش تاوبونی زوربی کارکانی فستیوالو آمدکار یکن به هوی کشن آخو یکنی دست و رگر یکن وفا دستی لکر کشه بو تمنی دستک کرد خان بو و دستک کتایی پیهد پاش تاوبونی یکم فستیوال هر بویا ارکی زور کوتا سرشانی اندامانی فستیوالو بسختی کاریان دکردو هاولیان ادا بو انجام دانی فستیوال بی جودان بماندوبون سرانجام لبرواری 25 چواری 2015 یکمین فستیوالی زانکو انجام درو اموان پروشی بینینی برگو بابتکان بون چندین چالاکی جوانو بتوانای تیادا نمایش کرا بلام بهوی اوی پلانو گریبستو آمادکاری هنریکان لای وفا بو پاش روشتنی سر جمیانی لگل خوی برد و یکم هنگاوی زانکو بو بو او کارو تجربه و آمادکاری لا پیشینان نبو بویا با اشکرا لانی تکنیکی و شواز و آمادکاریکان سادهی پیو ابین را بلام دومین فستیوال تواو جیواز بو امجاره زانکو بودجه چی باشترو گرنگی چی زیاتری با پروژه بخشی هریکا لا شاهو حما صالحو ده جینکویی که ارکی سرپرشتی کردنی دومین فستیوالیان للان زانکو پیدرو دوان لو فکرد تاکو دوباره بگره توا با کارکانی فستیوالو اوی دستی پی کرده بو انجامی بدو خویو توانکانی با هموان بسلمیند امجاره اموان پیکوا کاریان دکرد وک ستافیک بو پری دلسوزی هر بوی دومین فستیوال لسر جم روکانوا جیاواز درکوتو بو رزامندی بو امین داری گشتی زانکو سروچی زانکو آمده بوان ستیجو دیکوری فستیوال للان وفاو دیزاین کرو دجین جیبجی کرد ستافیکی بتواناو شارزای بواری دنگ آمده بونو ببرزی کوالتی دنگو آماده کاریکن پیامی اوه انددا که سال با سال باشتر من پیه اروها بو یکم جار شوازی پیشکش کردنی شو آمیزو سردمی که دیسان وفا آماده کارو پیشکش کاری بوا سیمه که تواو جیوازی بخشیا دو همین فستیوال دکتر آلا طالبانی که هاوکاری سرکی یکمین فستیوال بو لدوامین فستیوال دا بانگیشت کرایوا وک میوانه و امیدو متمانه لرخصاریا بدی اکرا دکتر ارام کسروچی کمپی زانکویا زیاتر لرادی پیویست هاوکارو پالپشتی دوامین فستیوال بو که او دلسوزی زورا یکی که تربو لهوکارکانی سرکوتنی فستیوالکا دکتر لوئیو دکتر بمو دکتر منازل او سپیا و من دونه ناسه بون که هاوکاری که باشو گوری دوامین فستیوال بون بتایبتر دکتر منازل که هرگیز ناکرید خمخوری او بو خوندکاران لبیر بکرید لسر جم روکانو بتایبت هاوکاری کانی بو هر دو فستیوالکا هروها بر ریز محمد رعوف که بر ریوبری اداری زانکویا لانی که تری سرکوتوی فستیوالو سرجم چالاکیکانی زانکویو دلسوزیکانی بی اندازه لاو پیر سرجم بوچونو رنگکان آماده فستیوال بون دادگای گریمانی بشی یاسا که حاکم آواتا ریخرکی بو یکک بو لچالاکی زانستی نوازکانی ام فستیوالا خوندکارانی کمپیتریش که سرسام کری آماده بوان بون با پروژو چالاکی جوراو جورو ازد برزکانیان گرنجی که زیاتریان بخشی او روژو سلمینری توانا کانیان بون بشی اندازیاریش سر رایوی بشی که نویا لزنکو کمن بلام بهوی برزی توانستی خوندکارانو
ماموستانی بشکه توانیان چندین چالاکی جور او جورو از برز نمایش بکن. هروها درگا والاک را با چندین میوانی بتوانای بواری وینکشان لدروی زنکو تاوکو لم روژه دا بجدار بن. نمایش ورزشی جور او جورکن درخری او بو که زنکو هیچ کم للاینو که اکانی جیانی پیشکوتنی کاملگی فراموش نکردو. خوانی چندان توانای نوازو جوانو گوره. شانزی که تری ویستیوال هلدانی رشمالی جافا که خویندکار هلگورد برهن باوکاری بنمالکی با هر دو ویستیوالکا انجامیندو سیمه که جوانو برزی کردانیان پیشکش کردین. خویندنوی هون راو جوراو جورکن بشه که تری چلککانی ویستیوالکا بون مقامو بسته کردواری او بشه ویستیوال بو که هموان چاوری بوینو هفال وهابو روا کلاری بدنگ پاکو پر هنریکیان هموانیان مستو حیران کرد. جگی خویتی کبلین ستافی بشی شانوکا دیلان عبدالقادر سرپرشتی دکردن مندو ترین ستافی هر دو ویستیوالکن. اوان نمایشی که راستو جوانو تواو هنریان پیشکش کردو زورترین بینری هبو چونکه باسیان لکیشو گرفتکانی زنکو دکردو بجور یک تیکستکان هل قلاوی ناو خویندکاران بو وکو تا چالاکی ویستیوالکا بشی هل پرچه بو کنوزادو هاولانی اوانی شاییکی کردانیان پشان دینو برشبالکو خوشی گنجانی زنکو کتایی با او یادشاتو سکوتنیکی مزن بو خویندکارانی زنکو تو مرکره. فستیوالی سالانه زنکوی جیهان اما تنها پروژه یک نیه. من بما علم دایکی پروژه کن من بما علم دستپیه کی گرانکاری چالاکی لزنکویا بخوشحالی اوانه. فستیوال لبیروکی منو یکمین کاری هنریه لزنکویا که پاش هولو مندوبونه کی زور که لسرتا دا رگریلی اکره رگه نددره آستنگی بود روز کرد. بلام هول وای کرد ببی تواقعت. ایستا بوتا چالاکی کسالانه اکره. بوتا رمزی زنکو. فستیوال شانازی منه وگو فعتا کتوانیم بی کما پروژه خوم و دست بیک خوم. سرطای فستیوال پروژه زور بود روز بود. من حزکم او بلم. یک شکل لو پروژانه کل زنکویا زورترین کشی لکوتوانی. چونکا کارگورکان سرکوتنی گوره بدوی خواهنه هنو و چیشی گورش لگل خواهن دادنن. دیاره زوره که بون اوانی که بشدارن کر لیه کمین فستیوالی سالانه زنکوی جیهانه. زوره که بون اوانی که چالاکیان هبولن فستیواله دا. بلان بزوی نری کاره که من بو. اما لیره او دست ما پیکرد. یکم هنگه او من هر لب شوی نوانه. اما تنها ستیج یگنیه. اما ستیجی خونه کانه. ایره او شوی نه که صالحه امینیت اوانه. ایره سکویه که بو نمایش کردنی سرجم اوتوانانی دینا زنکو نوکانی امرو نوکانی داهاتو ایر استیجی فستیواله ایر او شوانه که یکمین هنگاوی روشن بیری زنکوی لی حالین را لی روان دست من پی کردو نه زنی کتایی من چویه بالا مونده زنین حول من بو کتایی چی روناکو پر زنوس و زنیاری هنر و ثقافتا بو زنکو کمان بو سلمانی کشاری هنر و ادب و روشن بیری. و کوتا چالاکی زنکو کمان لکوتای سالی 2016 دابو که بجیاوسترین کار اجمار دکرید. اوی جیاد کردنوی سالیادی دروزد بونی شاری سلیمانی بو که یکم جار بو کسانی بتواناو استیری دروی زنکو بین ناو زنکو و که زورترین آماده بو هواداری هبو. او یادا وک کنسرتشی گوره تماشا دکرا اویش بهوکاری اوی هر یکا لروا جمال، میران علی، بلن سنگاوی، آماده بوی ام یاد مزنبونو، اریک لبتوانا ترین جنیاران، راستی جمالو، رباز ویولین، لگل ریبین صلاحو آرام دی جی، لجنیارانو تکنیک کارانی ام راسیمانه بونو،
و کاری چی بی برانبر بو لپیناو یادو گوری شارکا وفا عطاش اما دکارو برهمهینرو جیب جکاری پروژه کبو بلام دوای دیار انسان لحد کنامی نیک اوت مو میکنن وقت
برشاريش خراب ممكن فصل خراب لحمامش والله هكيك فصل خراب زوج كم ناخذ ولا برشي ولا بروي دواتر على ترسان تشتكت رنزاب وزوري اكل سر دو دور لعوین خوی هاوش تا سر لیوان من
بلام جانم رنگ قدر وای ویسته بیر باوراده یک تریمان خوش ویسته بیر استش قدر و اخوازه کشکی برزی دلداری من ایک مدرازه سرخی الاکبر یکی از بوملا لوخت آبیانه که بچداریم هم ول زوربی چالاکی کانی زانکو با همان شیولم فریم دیکو من تاریش ل چالاکی کانه بچداریم هم و هر وها بیگمان زانکو شونه که با علم و معرفه لقل آواز دا لعنه هنری و لعنه ادبی کان نکری اما لبیری بکن پیش از برداوم او چالاکی آن شبه بوی با زندویتی بمینی تو هر وقت زنکوی جان سلیمانی همیشه حولکانی لپیناو پرپیدان با زانست و علم و معرفه باش بوا و امید اکن با هاوکاری حوالانم بتوانین بروی زیادتر بدین با چالاکی کانی ناو زنکوچی لروی زانستی هنری ورزشی دستخوشی لعیو و لکاک وفاش دکم بو انجام دانیم چالاکیا میخند کار لنیا ظاهر ل بشی انگلیسی زنکوی جهان سلیمانی لام فیلم دی کامنتاریا چون هر که مگداری انکر ما کشته کیلم بابته ها و بتمای کار کیوان منش از منی کی کم مهبول او کاره بلام پیم بچ کارک بچار من با ایشی مکیج مکیپی با سینمایی بچار من نگلیان اگر دارن کردم که کاری کیو هست، منش وقتم از منه کی کم هست، بلام پیز یعنی وقتم آوانیه که زو پرفیشنال بام، میتونن یلاده قینا که وارو از منه کی تر تعقی کرده، زورم پی خوش بود، لخواب زیاد ایشی کی باش در شو، لیرا از پاسی همو ها کارن مکم، ما همو من به کار جانین. یکم کاری گرینو، یکم کاری فیلم و اتلاع میکاب. یا کم کار؟ بله، وکو ایشی میکاب یا کم کارم بود. بله، وکو کاری سینمایی و رول بینین پیشتر از منه کم هوا. یوادارم آقا خند کارانی که بهره کنتیا نشار نوا. توانه آقا انتیا هبه از من لکار کن ورگرن، از من لو شتانه ورگرن کلا یه تبردم یعنی. اما حالی بود با من براسی و زوریشون پی خوش بود که شتکی آوه ها بود. اصلاش که نتیجه که من بینی همون من خوشحال بین سپس همون من خوشحال بین با کارا و یوا ما در دهاتو ایشی باشتر و جوانتر من هبید و خدمت با هنری کردی بکن من وکو کاری درهنان یکم کاری درهنان بود که با زانکوی جیان سلیمانی میکرد دیاره ام کارا بریتی بوله دروست کردنی فیلم گواتا فیلمی که دوکومنتری با زانکوی جیان که مجروی زانکوی جیان من لفیلمی که دوکومنتری آنوزیو من بس تو آمان زمان لم ایش او بو که سالهای ام زانکوی ایما کاری تیا اکره چالاچی تیا اکره ایما حتی این لم فیلمی نوسی مانوانه و بدر لوج لیانه کانی دروست بونی زانکو که زانکو لسرتا دا چون بو دواتر چون بالانی زانکو امین دارتی زانکو سروکی زانکو همو لیه هاو کارون لیرا روشی که زانکو بشانه این که زانکو دسته امین دارتی همه هاو کارن ما بس یعنی زانکو برو پیش چه بلام لیره پیستی با توانه خوینکارانه سواز و خواهر لشهر سلیمانی خوینکارکان من بتوانن بلان بحکمی زانکو که ایمه لیر تازه کارو چاله چه کار من برژه چی زور نیا بویا بحوکاری سروکی زانکو دست امی دارن بطبطریش پیم خوش لیران سپاسی زور برز دکتر آرام سروکی زانکو و برز دکتر نوزادی حیا که براسی بو هیچ پروژه اک دستی نه نو بر رومان و حوکاری کردیم بپی پیز مصرفاتی با کرین ام کارش لچوات چه حوکاری و یارمتی درکانی آنه بو ایر پرسرک او اکترانه که بش داریان کلم فلیمه هم بخوش را تجربه یکم تان بول فلیم
من وکو خوم تجربه درهنان یکم درهنان و بالام کاری سرچی خوم مونتاژ و گرافیکه که بچن کانال کی آسمانی کارم کردو بالام اکترکان کلو ایشان کر زور بیان کار یکم یم بو من زو قرز بو تا کو تو انم رای کان خم بیان اسمو و بدلو نوسینوی کارکش هر خوم بو مونتاژ و کلری ارشیفیشی هر خوم بو متا اتو امبلن و نایبنین وفا پروداکشن وفا پروداکشن کرتی بالام براستی کارک بو کتا اسن نکرابو او شرف بو با هی زانکوی جیهان با عام نک بتهای بات سلیمانی چون که ما بنای زانکوی جیهان و کرا اما رشکی یک مشکن و به گمانی زانکو کانی کج لدویم کارو چاو مال اگر چون که کاری کی براسی نل من کردم تایبت بو امیش به حول من دو بینی خان کار کانو سر رو کی زانکو همو آوانی هاو کاریان کرین لدستین و نرایتی لکار گزارکان لکار مندکان سر جم زانکو بر رئیس قسم کانو امانج من وکوتم ما بست من او بو میجوی زنکو بیکنه دیکومنت اکو با اوی با نوی دای خو من نفوتی و خوش من بزنین چی من رو لدوی ام فیلم ها خاله کی کدس بکن که باشتر کار کار ممکن سود لحالو سرکوت نکانی رابر ممکن و اوی هی کوی بکنوانی و بمینه تو بگو من من حزکم لروانی بلم چندین پروژهی که من هیا منو که خون خوانی زورترین پروژه کام لزان کو وگل دیکومنت که بینی تان که فخری پیو اکم لیست سه لپروژه کم هیا ایشالله امانیش به هاوکاری جیهان تیوی بالام لیسته نتوان بلم تا کاتی جوز جکرنکی سپاس با جیهان تیوی